لم پێشەنگا شێوەکاریەدا خەڵک سەیری ژمارەیە تابلۆ دەکەن و خوێندنەوەی جیاوازی بۆ دەکەن. بەڵام ئەوەی سەرنجی ئەوانی ڕاکێشاوە ئەو کەرەستەیە تابلۆکانی پێ دروست کراوە. بە شێعر و تەل ئەمانێ ئەوە بڵێین کە ئینسان خۆی لە خۆیان پیرۆزە، خۆی لە خۆیان پیرۆزە بەوەی کە کۆمەڵێک خولیا و کۆمەڵێک خەیاڵاتی جوانی بۆ دێ کە یان بە وشە دەری ئەبرێ یان بە بێدەنگی دەری ئەبرێ لە ڕێی کاری هونەریەوە. دانە سالار شیعری شاعرێک و تابلۆکانی هێنا بۆ کافتریە زانکۆی گەشەپێدانی مرۆیی، بەڵام ئەوانەی تابلۆ بە تەلچنراوەکانیان دەبینی هاوکات گوێیان لە دەنگێکی دیکەش بوو. کۆتری مەیلێکی هەڵمەدا هەڵماقا و باخچی و چاوەڕوانی لە ساردۆنای سەرنجەکان یا سەوزدابن بە هاوکارەکانمان یان بە خەڵکی بڵێین کە هەر مادەیەک بگری لە دنیا ئەتوانی وای لێ بکەی کە بڕێک جوانی تیابدۆزیتەوە. ئێمە ویستمان تەرکیز بخەینە سەر ئەو جوانی ئەمڕۆ لەم ئێوارەیە و بۆ ساتێک بتوانین هاوڕێی خوێندکارەکانمان دابەبڕین لەو دراستە با بڵێین وشکەی کە ڕۆژانە دووبارە بێتەوە. ویستمان ئەم ئێوارە لە پاییزە جیاواز بێ، جوانتر بنوێنێ، لەگەڵ نەمەی ئەو بارانە کەشێکی وا دروستکەین، هەمومان لەبەر بارانە ڕوحمان پاکەینەوە. ئەم کەرەستەیە لە کوردستان تەنیا بۆ دروستکردنی کۆنکرێتی خانوو بەکاردەهێنرێت، بەڵام دانە بە بیرکردنەوەی خۆی توانیوێتی پەیوەندی نزیک لە نێوان ئەم کەرەستە و هونەردا بدۆزێتەوە. ناکرێت هەر تەنها خوێندکار لە زانکۆی بەستینەوانێ بە خوێندنەوانێ، بەڵکو ئەم خوێندکارە توانایەکی باشی پێ لە بوارە جیاجیەکانە ئەرکی زانکۆیە بتوانێت گەشە با بەم چالاکیانە. بۆیە گرنگە ئەم خوێندکاران و قوتابیانە چالاکی وەرزشیان هەبێ، گرنگە چالاکی هونەریان هەبێ، ئێمەش وەک زانکۆ بتوانین خزمەتێکی گەورەیان بکەین و زەمینەیان بۆ بسازێنین بۆی ئەو توانایانە جارێکی تر وەک چالاکیەکی گەورە بۆ زانکۆ و بۆ خوێندکارەکان کارێکی گەورە بێ. ئەم پێشانگای ئەمڕۆ جیاواز لە پێشەنگاکانی تر وا هاتە پێش چاومان لەگەڵ سەیرکردنی تابلۆ ڕەنگینەکانی کاکدانا گوێشمان کرایەوە بە شیعرە جوانەکانی کاک بەرزانی بەڕێز. بەڕاستی تاموچێژێکی تایبەتی هەبوو، زۆر زۆر خۆشحاڵی کردین. هیوادارین ئەم جۆرە کارانە بەردەوام بێت لە زانکۆکەمانە. ئەم ئێوارە کۆڕا کە بەڕاستی ئاوێتەکردنی مادە شێوەکاریەکان لە تەلسازیە لەگەڵ ڕۆحی شێعرا، بەڕاستی ئەم ئێوارە بە هەردوو لایەنەوە تێکەڵی ژمارەیەکی زۆر ئەفکاری جوان و تێکەڵبوونی ڕۆحی شێعر لەگەڵ ئەو بایی کە کاک بەرزان باسی کرد لەگەڵ بای پاییزانە. ئەم هونەرمەندە لە ڕێگەی بەکارهێنانی تەلەوە کە لە کاری کۆنکرێتی خانوو هەندێک کەرەستەی کارەباییدا بەکاردەهێنرێت، هونەری تەلسازی وەک داهێنانێکی هونەری تێکەڵ بە هونەری شێوەکاری کوردی کردبوو. بەڵام لەم پێشەنگەدا لەگەڵ شاعیرێکدا وەک دوو خوێندکار نمایشەکەیان بردوو بۆ نێو زانکۆکەیان.